گۆرانیە تایبەت لەلایەن خۆم و پێشکەشەکەم بە جەماعەتی سێجاڕ، جەماعەت دانیکەش، جەماعەت نجی، ئەندامانی مانگەشەو فیلم، بەڕێوبەری ئەم بەرنامە کاکە سۆران ئارادوو، ئیستریۆ مریوان کاکە ئازاد مرادی، سەرجەم ئەو بەڕێزانە سەنتەری کارۆ تەک بە تەک هونەرمەندەکان شاری مەریوان چاویان ماچەکەین پێشکەشیان بێ. ئەوەی نەزانێ من لێرۆ کاسوورێکی پێم هەڵنەپەڕێ ئەوەی کە ئەزانێ سێجار فەرموو. خانم خانم خانمی خانم ڕۆح و گیانمی خانم خانم خانمی خانم ڕۆح و گیانمی ئازیز تۆچرا تۆڕەکەی ئازیز تۆچرا تۆڕەکەی وەی ڕۆبەر هەیوانمی وەی ڕۆبەر هەیوانمی بژی مامۆستا ئەمیر. بۆ مدیرێتی تالاری خاترە بۆ کاکە فەردین لایی و چاوەکانی کاکە فەردین بۆ بنەماڵەی لایی بژی مامۆستا کەرەجی بژی. دەینا خەیلێ وەنگیان دوور کەوتە و چۆنە دەینا خەیلێ وەنگیان دوور کەوتە و چۆنە دەی پەکی پیژۆرە گیان بێڕانک و بۆنە خانم خانم خانمی خانم خانم خانمی خانم ڕۆح و گیانمی ئازیز تۆ چرا تۆڕەکەی وەی ڕۆبەر هەیوانمی ئازیز تۆ چرا تۆڕەکەی وەی ڕۆبەر هەیوانمی وەی ڕۆبەر هەیوانمی ئارا دوو کاکە سۆران بۆ ئازاد مەرادی ئێژێ چۆن جوبرانی کەمەوە بژی ئەسا بۆ ئارادوو ئەی ماشەڵا. بژی بژی مامۆستا ئەمیر یاڵا بۆ جەماعەت نجێ بۆ جەماعەت دانی کەش ئەی ماشەڵڵا دەرانی کاکە ئازادە سریۆ مەریوان بۆ دەستخۆشی لە کاکە سۆران ئارادوو بۆ ئەم بەرنامە جوانەیە تایبەت پێشکەشی پێکا جی دەی ئەنا باریشکێر وەی دواوە داڵانی دەی ئەنا باریشکێر وەی دواوە داڵانی وەی هەر خۆم بە قوریبان وەی مەسی چاوانی دەی هەر خۆم بە قوریبان وەی مەسی چاوانی بۆ سەنتەری کارۆ مامۆستا کەیوان و چاوەکان مامۆستا کەیوان ژی بێهزادیش ماشەڵا. بۆنی وەی جۆرا دەنازیز دەی هیچ کامیان بۆنی دەی ئەنا باریش کرد وەی لواوە داڵانی دەی هەر خۆم بە قوریبان وەی مەسی جاوانی دەی هەر خۆم بە قوریبان بۆ مەستی جاوانی. ئەی ماشەڵا مامۆستانی هەسا ئەها بۆ ئەندامان مانگەشەو فیلم پێشکەشیان بێ. تایبەت لەلایەنی ئەندامان مانگەشەو فیلم بۆ ستریۆ مەریوان کاکە ئازاد بەرادی بەڕێوەبەری ئەم بەرنامە جەماعەت سێجار بۆ ئەندامانی ئایلین موزیک سپاس بۆ ئەندامانی مانگەشەو فیلم بژی. دەستان خۆش مانوو نەبن دەستان خۆش.